ئێمە لە نووسینگەی شۆفێری شنروێ بە شانازییەوە ئەڵێین لە ڕێژەی بەشداربووانی خانمان لە نووسینگەکەمان ئەکرێ بڵێم تاقە نووسینگەیەکین کە زۆرترین بەشداربوومان هەیە و خۆشبەختانە لەناو بەشداربووەکانیشا بە ئامار پێتان بڵێین زۆرترینی ژنن زۆرترینی خانمانن کە ئەمە جێگەی شانازییە و سوپاس بۆ خوا کە ئەکرێ بڵێم بوونەتە جێگەی شانازی ئەو باس و بابەتانەی کە لە ساڵانی ڕابردوو هەبوو لەسەر ئەوەی کە ژن ناتوانێت شۆفێری بکا یا ژنە ئەترسێ یا ژنە ناتوانێت بە هەمان ئەو خێرایی کە لە ڕێگەوبانەکانە ڕێگە پێدراوە بڕوا یا ڕووداوەکانی هاتوچۆ زۆربەی ژنن ئەم فکر و بابەتانە پوچەڵ کرانەوە سوپاس بۆ خوا شانازیەکەم کە وەک مامۆستایەک و وەک ڕاهێنەرێک لە نووسینگەکەی خۆمەوە بوومەتە سەرچاوەیەکی پێگەیاندنی خانمانی باش و بوومەتە وەکۆڵێ مەکۆی گۆڕانکاری لە شارەکە و ئەڵبەتە من و تەواوی هاوکارانم لە نووسینگەکانی تریش هەمان ئەم پیرۆزیەمان لە ئەستۆ گرتووە بەڵام لای من کە خۆم خاوەنی نووسینگە و وەکۆڵێ ڕاهێنەریشم بۆتەوە جێگەی شانازی بۆ من کە بە تەواوی وجود لێرە زۆر گرنگی تایبەت بە خانمان ئەیەین لە شارەکەمانا. ڕێژەی دەرچوونەکان، ڕێژەی بەشداریکردنەکان، ڕێژەی زیانەکان بە ئامار پێت دەڵێم، سەر لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بن، کەمترین زیانەکان لە سنووری پارێزگای هەڵەبجە خانمانن. ئەوە جێگەی شانازی ئێمەیە کە توانیومانە هەنگاو هەڵبگرین بۆ پێکانی هەدەفەکەمان و سەرچاوەیەک بین بۆ کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ کە سوپاس بۆ بۆ خوا گیان کە ئێمە یەکێکی لە سەرچاوەکانی پێگەیاندنی وەگەڵی مەرکەز تەوزیعی شۆفێرانین بنکەی پێگەیاندنی خەڵکین لێرەوە خەڵک ئاراستەکەین لەسەر جادەکان کە ئەوە جێگەی شانازی منە ئەو فکرە کۆنەیە وەلا نراوە کە ژن ناتوانێت شۆفێری بکە ئەها ژنە ناتوانێت بە هەمان خێرایی بڕوا ئەو شتانە بوونە بڵقی سەر ئاو ئێمە باسی مرۆڤ بوونەکەین و باسی تەحەمولەکەین بە عەکسەوە خانمان بە نەرمونیانی لێ ئەخوڕن ئەترسن ڕاستە ئەترسن خۆزگە ئەو ترسەش نەقڵ بوایە بۆ پیاوان خانمان ئەترسن لە چی فەلسەفەی ترسی خانمان لای من دوای ئەوەی کە بوومە مامۆستا و ڕاهێنەر و بە تەواوەتی تێگەشتم کە ئەم ترسە چییە ترس نییە بەڵکو حساب بۆ کردنی ڕێگەوبانە ئیحترام گرتنی هێڵ و هێماکانە و حساب بۆ کردنی کەسی بەرامبەر و پیادەیە، هەروەها ڕێزگرتنە لە ئەفسەر و کارمەندانی هاتوچۆ لە سەر جادەکان. خانمان خاوەنی وگەڵی موڵک نین، زۆر بە زەحمەت ماڵیان دەست ئەکەوێ تا ئەو ئۆتۆمبیلە ئەکەن بە ناوی خۆیانەوە، زۆر ئەیپارێزن، ماڵپارێزن. پیاوان ئەمە پێچەوانە کەرەوە کە وتم. نایکەینە دژە بەرە لەگەڵیان بەڵام پیاوان هەمیشە تیژڕەوترن و هەمیشە گوێیان لە ڕێگەوبانەکان نییە ئەڵێن ئێمە خۆ ئێمە ژن نین خاو بڕۆین بەرحاڵ خانمان جێگەی شانازین کە یاسا جێبەجێکەن ئەو ترسە بۆتە شکۆمەندی بۆتە خۆپارێزی بۆتە کەمکردنەوەی هۆکاری توندوتیژی و خۆکوژی و تیژڕەوی خۆزگا ئەو حساب بۆکردنی ڕێگەوبانی کە خانمێک هەیەتی پیاوێکیش بیبوایە و ئەو ترسەی کە بۆ خانمێک حسابی بۆ کرا بیچێنم لە کۆڵێ لە مێشکی تەواوی پیاوان لە بەرامبەر ئەم قسە کە ئەکرێ بەڵکو من شانازی بەو ترسەوە ئەکەم کە خانمان هەیانە ئەوە شکۆیە ئەوە ڕێزگرتنە ئەوە حساب بۆ کردنە ئەوە نەرمونیانیە کە نەرمونیانی مرونەت بەشێکی جوانی خەسڵەتی خانمانە کە من وەکو نووسینگەیەک شانازی پێوە ئەکەم. سپاس بۆ خوا من وەک خۆم تا ئێستا هیچ ڕووداوێکی هاتوچۆ پیاکێشان وەرگەڕان وەک خۆم هیچ سپاس بۆ خوا فەزڵی خوایە هیچ توش نەبووم و ئەوانەشی کە بینیومن ئەگەر بڵێم 1% خانمم نەدیوە کە ئەوش جارێکیکە تەشجیعێکی ڕۆحیە بۆ من و جارێکیکە سپاس بۆ خوا ئەوانەی کە خۆم فێرم کردوون تا ئێستا نەم بیستووە نەم بینیوە هیچ کامیان تووشی ڕووداوی هاتوچۆ بووبن لەبەر ترسێکی ناوێ کاتێک کە ئەم کارە فێری کەسێکەکەی بە ئەمانەتەوە جێبەجێی بکە هیچ قورس نییە بەقەد ئەوەی کە خەیاتێک لەسەر مەکینەکەی خەریکە درومانەکا و خەڵک ڕاییەکا بەڵام ئەمە ئەخلاقیتێکی بەرزی ئەوێت تەحەمولی ئەوێت تاقەی ئەوێ نەخەوتنی ئەوێ سیحەت باشی ئەوێ ئەدەب و فێرکاری ئەوێ بۆیە ئەم ئیشە پیشەیەکی زۆر بەلای منەوە پیرۆزترە چونکە پەیوەندە بە گیان و لەشی مرۆڤ و ئێمە ئەتوانین کۆمەڵگا بەرەو باشتر بەرین و ئەشتوانین کۆمەڵگا تێک بشکێنین بۆیە ئێمە سەر بە وەزارەتی ناوخۆین ئەتوانین بار و زروفی ئەمنیەت لە ناوخوا تێک بەین بۆ نمونە هۆڕێن لێیان کە بەسیترین شتە لای ئێمە بۆ نمونە تەپوتۆزکردن بە سورعەت ڕۆشتن پیاکێشان وەرگەڕان هەرچیەکی تر کە تۆ ئەیڵێیت ڕووداوەکانی هاتوچۆ کە ئێمە ئەبینین چەند ساڵە خۆتان ئەبینن بەداخەوە بۆتە خەریکە ئەبێتە دیاردە ڕێژەیەکی بەرچاو لە ڕووداوەکانی هاتوچۆ بینن. من هەر بە خۆتان ئەڵێم ئەو ڕووداوانەی کە لە سنووری پارێزگاکەی ئێمە ئەگەر بچووکشی کەینەوە کە گەورە بوون و کە بچووک بوون زۆر بە شانازیەوە ئێڵم بۆ یەک دانەشیان خانمی تیا نەبووە ئەمە جێگەی شانازی جارێکی تر لەم بڵندگۆی جەنابتانەوە ئەڵێین لێگەڕێن کۆمەڵگە بێڵن هەموو کەس شایانی فێربوون و فێرکارییە، پەیوەندی بە ژن و پیاوەوە نییە، پەیوەندی بە سیحەت و عەقڵ و ژیری و هونەری ئەو مرۆڤەیە کە ئامادەیە ئەم ئامێرە بەکار بێنێ کە ناویان ناوە ئۆتۆمبیل و ئۆتۆمبیل ئامێرێکی بەردەستە هێندەی ئەوەی کە تۆ ژیری و بیری و هەبێ ئەتوانی فێری ئەم لێخوڕە بیت و ئەم سوارڕۆیە خزمەتی کۆمەڵگە بکا و ئەرکی پیاوانیش کەم کەینەوە کە ئێمە بووینەتە پشتیوانی یەک سپاس بۆ خوا لەم شارە ئێمە بێجگە لەوەی کە ڕێژەمان لە ئاستێکی زۆر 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 سفرایە سپاس بۆ خوا کە ئەکرێ بڵێم شتێکی تریش کە جێگەی شانازی منە خانمانمان هەیە تەکسیەکە خانمانمان هەیە کە وەک بڵێی هەنگاوی زیاتری ناوە خەریکن وەرگرتنی شۆفێر مۆڵەتی شۆفێری گشتی ئەوە جێگەی شانازی منە کە هەمیشە فەخری پێوەکەم و ئیشەڵا وەک هەڵەبجە چۆن پێشەنگ بووین لە هەموو شتێک ئەمە پێشەنگەیەکی ترە و هەنگاوی بۆ نێین چەند ساڵێکی تر بەری ڕەنجی ئێمە ئیشەڵا ئەبینن.